امشان یه باس ل چاوروانی کات هل البت انفال صتو هشتاو دو هزار چیروکی تیدایا بلا ام لحظه ل لحظه کانه باسی دو مان کرد باسی خوشکانی کومالگای خو مان کرد جا شایتی که وک چم که کمل امشان ایش مان نسر کردو شتی کی تریش وک چاوروانی چاوروان یک لحظه چاوروانی یک سانه بسدیک بلای مرووی که مرووی پاشچنگ مرووی تراژیدیا مرووی جینوساید بۆ ئێمە هاتین لەسەر ئەم بابەتە ئیشمان کرد دوایەم دانەوەی سەدان فایلیان باکراو کە لە ڕێگەی واستەکانەوە ئەفسەرێکی باڵا بەرز بۆ هێنام